بوچی لە پریمەر لیگ بەکارهێنانی خاولی قەدەغە کراوە. سالانێکی زۆر ئالدانی لای دوور یەکێکە لە چەکە کاریگەرەکانی پریمەر لیگ. ڕۆری دێلاپ یاریزانی پێشووی ستۆک سیتی یەکێک بوو لە یاریزانە بەتوانەکانی هەڵدانی لە. هەڵدانە لایەکانی دێلاپ هێندەی کۆڕنە و لێدانی ڕاستەوخۆ کاریگەر و مەترسیدار بوون. بەڵام زۆربەی جارەکان دێلاپ سوودی لە خاولی وەردەگرت بۆ ئەوەی تۆپەکەی پێوشک بکاتەوە و بتوانێت تۆپەکە بۆ دوورترین مەودا هەڵبدات. لە پێناو کەمکردنەوەی کاتکوشتن لە یاریەکانی پریمەر لیگ لە مۆرزە بەکارهێنانی خاولی قەدەغە کراوە. چونکە بەشێک لە یاریزانەکان خاولیان لە کات یەڵدانی لا بەکاردێنە سەرەتا دەستەکانی خۆیان وشک دەکردەوە اینجا خاولیان دەهێنا و تۆپەکەیان وشک دەکردەوە و دواتریش دەکشانەوە دواوە بۆ ئەوەی هەڵدانە لایەکە بەبەهێزی جێبەجێ بکەن ئەم پرۆسەیەش کاتێکی زۆری دەبرد و دەبووە هۆی کوشتنی کات و خاوبوونەوەی یاریەکان تەنیا بەکارهێنانی درێسەکان بۆ وشکردنەوەی تۆپ ڕێگە پێدراوە بە گوێرەی داساکانی ئۆپتا وەرزی ڕابردوو لە پریمەر لیگ کاتی ڕاستەقینەی یاریەکانی خولەکە واتە کە تۆپ لە ناو یاریگا بوو بێت یاری نەوەستا بێت 54 خولەک و 46 چرکە بووە لە کۆی 98 خولەک و 14 چرکە لە هەر یاریەک واتە تەنها بە ڕێژەی لە سەدا 55.8 یاریەکان یاری تێدا کراوە یانەکانی پریمەر لیگ بە کۆی دەنگ ڕەزامەندیان داوە کە لەسەر جەمبەشەکانی یاریگا ڕاگرتە بۆ تۆپەکان دابنرێت و بۆ ئەوەی یاریزانان بە خێرایی دەستیان بە تۆپەکان بگات جگەلەوەی لە خولەکانی ئینگلتەرا بەکارهێنانی پەشتەماڵ بە ئامرازێک بۆ کوشتنی کات لێک دراوەتەوە بەنادات پەروەریش دانرا چونکە تەنیا یاریزانانی ئەو یانانەی لە یاریگای خۆیان یاریان دەکرد دەیانتوانی بۆڵدانی دوور سوود لە خاولی وەربگرن وەرزی ڕابردوو یانەکانی شیفیلد وینزدەی و بارنسلی و نیوپۆرت کاونتی زۆرترین سوودیان لە هەڵدانی لا وەردەگرت بۆ تۆمارکردنی گۆڵ نیوپۆرت کاونتی وەرزی ڕابردوو لەسەر ئاستی خولەکانی ئینگلتەرا زۆرترین سوودی لە هەڵدانی لایەکان وەرگرت بوو شەش گۆڵیان بە هەڵدانی لاکان تۆمار کردبوو ڕۆری دێلاپ لە پریمەر لیگ بوو بۆ سومبولی جێبەجێکردنی هەڵدانی لا لە ماوەی ساڵانی 2008 تاوەکو 2012 لە زۆربەی یاریەکانی ستۆک سیتی هەڵدانە لایەکانی مەترسی گەورەیان دروست دەکرد لە یاریگای یانەکەی بە خاولی تۆپی وشک دەکردەوە بەڵام لە دەرەوەی یاریگای یانەکەی بە درێسەکەی تۆپی وشک دەکردەوە وەرزی 2008 بۆ 2009 لە یاریەکانی یانەکەی 267 هەڵدانی لای جێبەجێ کرد کە دەکاتە لە 121 ڕێژەی سەرجەم هەڵدانە لایەکانی خولەکە لەو وەرزەدا بە هەڵدانی لا 5 ئەسیستی بۆ هاوڕێکانی دروست کرد لەم ساڵانەی دوایی خەریک بوو کاریگەری هەڵدانی لا لە پریمەر لیگ لە لێدانی کۆڕنە کاریگەرتر بێت یانەکانی لیڤەرپول و برێنتفۆرد پلان و ئامادەکاری تایبەتیان بۆ هەڵدانی لا دەکرد وەکو چەکێکی کاریگەر بەکاریان دەهێنا